سڵاوی خوای گەورەتان لێبێت. یەکێک لە بابەتە گرنگەکانی ئەمڕۆمان کە پێویستم زانی باسی بکەم ئەویش چیرۆکی یەکێک لە چارەخوازەکانمان بوو پاش ئەوەی کە نەزۆکی هەبوو بۆ ماوەی 5 ساڵ خانمەکە. من بڕیارم دا کە نەشتەرگەری نازوری بۆ بکەم، واتە هەناوبینی منداڵدان لەگەڵ بۆریەکان. دەرچوو لە نەشتەرگەریەکە هەردوو بۆریەکانی هێلکەدانی گیراوە کە ئەمە هۆکاری نەزۆکیەکەی بووە. ئێمە ئەم نەشتەرگەریە بەکارەهێنین هەم وەکو پشکنین هەم وەکو چارەسەر، لە هەمان کاتیشدا توانیم کە یەکێک لە بۆریەکانی بۆ بکەینەوە و خانمەکە توانی لە ماوەی مانگێک پاش نەشتەرگەری دووگیان بێت بە خۆشحاڵیەوە. بۆیە پێویستم زانی باسی ئەم بابەتە بکەم چونکە یەکێک لە هۆکارەکانی نەزۆکی گیرانی بۆریەکانی هێلکەدانە. ئەم بۆری هێلکەدانانە لەوانەیە بە کۆمەڵێک هۆکار بگیرێت، یەکێک لەوانە لەوانەیە هەوکردن بێت بە هۆکاری هەوکردن و ئینتیهابات، یان یەکە هۆکارێکی تر ئەوەیە هۆکاری نەشتەرگەری پێشترە، واتە ئەگەر نەشتەرگەری پێشتر کرابێت لەناو بۆری هێلکەدان، یاخود خانمەکە منداڵبوونی دەرەوەی منداڵدانی هەبێت کە ببێتە هۆی تێکچوونی بۆریەکەی، و یان نەشتەرگەری تر کە لە خانمەکە ئەنجامی گەیاندبێت کە ببێتە هۆی پێکەوەلکانی بۆریەکان و بۆریەکان کار نەکات. ئێمە دوو رێگامان هەیە بۆ ئەوەی بزانین ئەم بۆری هێلکەدانە ئیش کراوەتەوە یاخود نا. پێش ئەوەی نەخۆشەکە یان چارەخوازەکە دەرمانێکی ئێجگار زۆر وەربگرێت بەبێ سوود، گرنگترین شت ئەوەیە ئێمە لە ڕێگەی ئیشاعەی ڕەحمی پێ ئەڵێین کە ئیشاعەیەکە ئەکرێت ئەتوانێت لە هەمان ڕۆژ نەخۆشەکە لە ماوەی 20 دقە ئیشاعەکە ئەنجام بگەیەندرێت. پاش ئەوەی کە دەرمانێکی دەدرێتێت، دەرمانەکە ئەخرێتە ناو ڕەحم و پاشان بۆری هێلکەدانەکان دیار دەبێت کە کرابێتەوە یاخود نا. و هەندێک جار ئێمە تەنیا لە ڕێی ئیشاعەی ڕەحمەوە ناتوانین بڕیار بدەین کە ئایا ئەو بۆری هێلکەدانانە باشە یاخود نا، گیراوە یان نا بە تەواوی. ئێمە لەم کاتەیا ئێمە ناوزوری بۆ ئەکەین، ناوزوری منداڵدان، هەروەها ناوزوری بۆریەکانی بۆ ئەکەین، واتە هەناوبینی بۆریەکان. لەم کاتەیا بۆمان دەرەکەوێت ئایا ئەو بۆریانە گیراوە یان نا. هەندێک جاریش وەکو چارەسەر ئەتوانین لە هەمان کاتە بۆریەکەشی بۆ بکرێتەوە و سوودی لێ ببینێت. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەکتان. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.